پاپیو زانیاریانەی لە زاری سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران هەرێمی کوردستانەوە بڵاو کراوەتەوە. بەڵام موچە کێشەی نییە. سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران هەرێمی کوردستان ڕایگەیاند کاتێک سەرۆکی حکومەتی عێراق هەفتەی ڕابردوو سەردانی هەولێری کرد پرسی موچە بابەتی گەرمی نێوان هەردوو سەرۆکی حکومەت بوو. ئومێد سەباح سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران هەرێمی کوردستان ڕایگەیاند لە دوایین سەردانی محەممەد سۆدانی سەرۆکی حکومەتی عێراق بۆ هەرێمی کوردستان پرسی موچە بابەتی گەرمی نێوان سۆدانی و سوور بارزانی سەرۆکی حکومەتی هەرێم بوو. ئاوەی خستە ڕوو سودانی بەڵێنی داوە چارەسەری یاسایی بۆ بابەتە بدۆزێتەوە. پێشتریش سودانی باسی لەوە کردبوو موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان مسۆگەرە، بەڵام هەندێک جار بەوەی کێشەی هونەریەوە دواکەوێ. ساڵی 2014 یەکەمین زەنگی قەیران لە هەرێمی کوردستان لێیدا. چی دیکە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان نەگەڕایەوە سەر ڕاستە ڕێچکەکەی خۆی. 14 تاوەکو 24 ده ساڵ فەرمانبەرانی هەرێمی کوردستان لەژێر قەیرانی قورسی بێ موچەی و بێ پارەیدا ژیانە گوزەرێنن. هەموو ڕۆژێکیش عێراق و هەرێمی کوردستان لەم بارەیەوە کۆبنەوە و لێدوانە دەن و کێشەکە چارەسەرەکەن و بانگی وەهەیە چەند جارێک کێشەکە چارەسەرەکرێ، بەڵام هێشتا فەرمانبەران موچەیان ناگاتە دەست. ئێستا لە نیوەی کۆتایی مانگی 11 ساڵی 2024 داین و هێشتا موچەی مانگیدا دابەش نەکراوە. ئەگەر کۆبوونەوە ڕۆژانەییەکان و لێدوانەکە ژمێرەکانی بەرپرسانی هەرێم و عێراق نەبووایە، دەبووایە مانگێک چەند ڕۆژ بووایە تاوکو موچەی تێدا چارەسەر بکرێ. ئەگەر هاتباو بەرپرسانی حکومەت و کەناڵە سێبەرەکانیان دانیان بابوونی کێشەی موچەدا بنایە، دەبوو چۆن دابەشی بکە. ئەمە لە کاتێکە سەرۆکی هەرێمی کوردستانیش لە قەڵا چۆلان لێدوانێکی دابوو، وتبووی من کێشە لە موچە نابینم.